لەوێندەرێ لە شوێنی یاریکردن بوو، سەگ پەلاماریان دایە و هینایتیانە تەواری و ئەمەش هاتینە دوێ و. دوێنێ نزیکی ئێوارە لە پارکی سامی عەبدولڕەحمانی هەولێر حەوت سەگ، شەش حەوت سەگ پەلاماری منداڵێکی 5 ساڵان دەدەن. من ئێستا لە یەکێک لە نەخۆشخانە تایبەتەکانی شاری هەولێرم، دەمەوێت خاڵی ئەو منداڵە وەڵبگرم. کاک لوقمان سڵاوت لێ بێتن، دەمەوێت پێم بڵێی ئەم منداڵە چۆن چۆنی بوو، بۆم بگێڕیەوە چۆن بووە سەگ پەلاماری دا؟ بەخودای لە پارکی سامی عەبدولڕەحمانی بوو، پرۆسەشی هاوسەرگیری بوو. ئەو منداڵە لەوێندەرێ لە شوێنی یاریکردن بوو، سەگ پەلاماریان دایە و هینایتیانە تەواری و ئەمەش هاتینە دوێ و ئێستا ئەو وەزعیتی. باشە کاک لوقمان، زۆر باس لەوە دەکرێت ئەو منداڵە کەسی لەگەڵدا نەبوو، ئایا دەکرێت ڕوونکردنەوە بۆ ئەوە بدەی ئەو منداڵە لە کوێ بووە؟ کاکە گیان ئەوە پرۆسەی هاوسەرگیری بووە، ئەو منداڵە لەگەڵ منداڵان چووە شوێنی یاریکردن، ئەمەش زەلام و ژنەوە پێکەوە دانیشتنە و پرۆسەی هاوسەرگیری و ڕسم گرتن و وێنەگرتن و ڤیدیۆ هەبووە و ئەوە مامۆ منداڵەکە لە شوێنی یاریکردن بووە، لە شوێنی یاریکردن بووە. بەڵێ بەڵێ. باشە کاک لوقمان، تا ئێستا چارەسەری پێویستی بۆ منداڵە وەرگیراوە؟ بەڵێ بەڵێ، هەموو شتێکی بۆ کراوە، زۆر زۆر سوپاسیان دەکەم. زۆر باشە، ئێوە بەنیازن هەر لەم نەخۆشخانە تایبەتە بیهێڵنەوە جارێ یان بەخودای ئەوان چاوەڕێی چی دەکەن؟ یان نەشتەرگەری بۆ کراوە؟ ئەوە دکتۆرەکان تا قرار لەسەر دان. نەشتەرگەری بۆ نەکراوە تاوەکو ئێستا؟ نا هیچی بۆ نەکراوە و نەشتەرگەری، بەس هەموو عیلاجەکی و ڕێوشوێنێکی پێ وەرگیراوە، چاوەڕێی فحوسات دەکەن و ئەمر لەسەر بدەن دکتۆرەکان. باشە کاک لوقمان، ئەو منداڵە کوێ کوێی بریندار بوو یان ئەو منداڵە هەموو شوێنێکی هەموو شوێنێکی بریندار بوو. ئەو جێی مەترسی لەسەر بێ؟ هەموو شوێنی لە هاوی جەستەی قەپی لێگرتووە سەگ. باشە کاک لوقمان، زۆر سپاس دەکەم، هیوادارم سەلامەت بێ ئیشاڵڵا خوای گەورە سەلامەتی کا بۆتان. ئەمەی گوێتان لێ بوو قسەی خاڵی منداڵەکەیە کە ئەو دەڵێت ئێمە لە ئاهەنگێکی هاوسەرگیری بووینە، کۆمەڵێک سەگ لە کاتی یاریکردن پەلاماری ئەو منداڵەیان داوە و لە ئێستادا منداڵەکە لە نەخۆشخانەیەکی تایبەتی هەولێرە لە ژێر چاودێری چڕی پزیشکیدایە.